بیری کوردی ببێ بە مەرکەزی بڵێن پەروەردەی، ئەوەی کە ئێستا پێی وترێ پەروەردە، ئەو زەمانە پێیان وتووە مەعاریفیان پێ وتووە و فیعلەن لە دواییشا دایان ناوە، یانی مەرکەزێکی مەعاریفیان لە کەرکووک داناوە بۆ سەرپەرشتی کردنی هەموو قوتابخانەکانی کوردستان. لە 927 ەوە نەوت لە کەرکووک دەرەهێنرێ. چکوم وەختی خۆی ئینگلیز پاش ئەوەی کە 925 ولایەتی موسڵ موشکیلەکەی بە لایەکا ئەکەوێ و بە یەکجاری کوردستانی عێراق ئەخەنە سەر حکومەتی عێراقی، ئەو کاتە حکومەتی بەریتانی ئیمتیازی نەوتی لە عێراق وەرگرتووە خۆی بووە بە خاوەنی نەوت. نەیانهێشتووە بە هیچ جۆرێک کەرکوک بخرێتە سەر کوردستان یاخود تابعی کوردی هەبێ لەبەر ئەوەی پێیان وابووە کە نەوتی کەرکوک بە مەنتیقەی عەرەبیا تێپەرێ لەبەر ئەوەی بە مەنتیقەی عەرەبیا تێپەرێ ئەبێ کەرکوک لەژێر دەستی عەرەبا بێ و هەوڵ بەن ڕەنگی کەرکوکیش لە ڕەنگی کوردیەوە بگۆڕن بۆ ڕەنگی عەرەبی. ئەمە وای کردووە کاتی خۆی لە بەینی کورد و لە بەینی عێراقا لە بەینی کورد و لە بەینی ئینگلیزا ناکۆکیی قووڵی دروست کردووە. لە هەموو مفاوەزاتی کە کورد کردوێتی بە درێژایی تاریخی خۆی لە زەمانی شێ مەحمووەوە تاوەکو تا زەمانی مەلا مستەفا تەنانەت لە 74 سەدام حسین رازی بووە لەسەر ئەوەی کە کەرکوک دابەش کرێ خاسە بکرێ بە سنوور ئەو بەری خاسە بۆ حکومەتی مەرکەزی بێ ئەم بەری خاسە بخرێتە سەر سنووری ناوچەی ئۆتۆنۆمی کە ئین بێ مەلا مستەفا رازی نەبووە. لە 84 لە گفتوگۆکانی 84 مفاوەزاتی ساڵی 1984 حکومەتی بەعس رازی بوون بەوەی کە ناو وەزعی کەرکوک ئاسایی بکرێتەوە، تەنانەت یەکێک لەو وەرەقانەی کە ئیمزا کرابوو و لەلای بە نوێنەرایەتی ئێمە دکتۆر فواد ئیمزای کردبوو، بە نوێنەرایەتی حکومەت عەلی حەسەن مەجید ئیمزای کردبوو، یەکێکیان تایبەتیە لەسەر حول تطبیع الاوضاع فی کەرکوک، یەنی لە دەربارەی ئاساییکردنەوەی وەزعی کەرکوک، تەبعەن ئاساییکردنەوەی وەزعی کەرکوک بەو مەعنایەی کە هەموو کوردەکانی دەرکراون بگەڕێنەوە بۆ شوێنەکانی خۆیان، هەموو کرێکار و مۆزەفانی کە لە دایرەکانی حکومەتی ئەوێ لە شەریکەی نەوت لەوانە دەرکراون بگەڕێنەوە بۆ سەر شوێنەکانی خۆیان، زمانی کوردی و ئەمانە لە کەرکوک بێ بە رەسمی، رێگە بدرێ بە حیزب و رێکخراوە دیموکراتیەکانی کوردستان لە کەرکوکا لقیان هەبێ و چالاکی بنوێنن و هین بکەن و ئەمانە. کوردیش وەکو عەرەب بۆی هەبێ خانوو بکڕێ و خانوو بفرۆشێت، بینا دروست کات و هین کات و ئەمانە کە ئەوانە هەموو لە کورد حەرام کرابوو وەختی خۆی. بە مەعنایەکی تر یانی ساڵی 84 لە مفاوەزاتی 84 سەدام لە گفتوگۆکانا باسی کردبوو وتبووی من ناڵێم کەرکوک شارێکی کوردی نیە، ناشڵێم کەرکوک شارێکی عەرەبیە، لە حاڵەتێکا ئەگەر ئیستیفتای تیا بکرێ بەشی زۆریشی دەنگ بەن بەوەی کە کەرکوک شارێکی کوردیە، من دیسانەوە ئیسرارەکەم لەسەر ئەوەی کە کەرکوک لە زمنی عێراقا بمێنێتەوە. وتوویە کەرکوک عاملی ڕەبتە لە بەینی کورد و لە بەینی حکومەتی عێراقیا، لە بەینی عێراق پاشماوە بە ئەوی تری عێراقا. هینەکەشی حوجەکەی ئەوەی هێنابووە وتبووی لەبەرئەوەی کەرکوک بەشێکە لە عێراق لە سنووری ئۆتۆنۆمیا نیە، کوردی سنووری ئۆتۆنۆمی تەمەسوک ئەکەن بە وەحدەی عێراقی و بە یەکێتی عێراقەوە لەبەر خاتری کەرکوک جیا نابنەوە. عەرەبی عێراقیش لەبەر ئەوەی کەرکوک واریداتی نەوتی زۆری تیایە و خێروبێرەکەی بۆ هەموو میللەتی عێراقە، ئەوساکە بە نیسبەت کوردەوە هیچ هینێکیان نابێ بۆ ئەوەی کە مافەکانی کورد بسەلمێنن. بە مەعنایەکی تر یانی سەدام تەبعەن ئەو زەمانە مفاوەزات فەقەت لە ناو لەسەر شاری کەرکوک بوو، چونکم لەسەر دەوروپشتەکەی وا ئیتیفاق کرابووین کە دەوروپشتەکەی تر بە بەشێک لە کوردستان حساب کرابوو کە هین بێت. یانی کێشەکەمان لەسەر ناو شاری کەرکوک بوو نەک لەسەر محافەزەی کەرکوک. لە دیسانەوە لە 91یشا ئەو مەسەلەی کەرکوک هاتە پێشەوە، بەڵام لە 91ا لە ڕاستیا بەعسیەکان هەڵوێستیان زۆر توون بوو و بە هیچ جۆرێک نایانە سەلمان کە کەرکوک کوردیە و کە کەرکوک بەشێکە لە کوردستان و ئەمانە. تەنانەت پێش رووخانی سەدام بە 3 ساڵ وەفدێکی نارد بۆ ئێرەش و بۆ هەولێریش، ئاگاداری کردین کە ئەو ئامادەیە ئەم وەزعەی کە ئێستا هەمانە ئێمە ئیعترافی پێ بکات لە ڕووی قانونیەوە بە فیدرالی و بەم سنوورەی کە ئێستا هەیە، بەڵام لێمان پرسین ئایا کەرکوکی تیایە یا تیا نیە، وتیان کەرکوکی تیا نیە، لەبەرئەوە لەگەڵیان ڕێ نەکەوتین. مەبەستم ئەوەیە کەرکوک بووە بە بەشێک لە کێشەیەکی سیاسی، بووە بە بەشێک لە بیروباوەڕی کورد کە هیچ جۆرێک ناتوانێ وازی لێ بێنێ و بۆشی حەقیش نیە وازی لێ بێنێ، چونکە میللەتان جاری وا هەیە لەسەر شتێکی بچووک هینەکەن، مەسەلەن قەتەر و دەوڵەتی عەرەبستانی سعودی لەسەر یەک جەزیرە ناکۆکیان هەیە، بەینیان خراپە. لە بەینی هەموو عەرەب و لە بەینی ئێرانا لەسەر سێ جەزیرە کە سێ جەزیرەی زۆر ناخۆشە ژمارەیەکی زۆر کەم خەڵکی تیایە هەندێکیان هەر بەشەری تیا ناژی لەسەر ئەو سێ جەزیرەیە کە کەوتۆتە ناو ئاوی خەلیجەوە ناکۆکیان لە بەینا هەیە. لە بەینی بەحرێن و سعودیە عەینی بابەت. لە بەینی مەغریب و ئیسپانیا لەسەر جەزیرەیەک ناکۆکیان هەیە و خیلافاتیان هەیە. لە کۆسۆڤۆ 10 ساڵ زیاتر شەڕیان کرد لەسەر ئەوەی جادەیەک کە عایدی ئەم بەر بێ یا جادەیەک عایدی ئەو بەر بێ. یانی مەبەستم ئەوەیە میللەتان بە ئاسانی دەست لە حەقی خۆیان هەڵناگرن لە ئەرز و شتی وایە، بەتایبەتی کەرکوک کە شوێنێکی وا دەوڵەمەندە ئەتوانێ هەموو کورد بەخێو بکات کە هین ببێ گەر واریداتەکەی بە عەدالەتەوە دابەش کرێ.